خاڵەتەکە خاڵەتی کەلتوری ئێمە ئامادەکەی کامرانجان بەخێر. سواز بۆ مامۆستا گۆرانی خۆشەویست، سپاس بۆ مامەشکور. من حکومەت دیمە جینا پایکەرێکم بۆ دروستەکرد بۆ مامەشکور بەخوا ئەوەم لە دەزێت حەزە ئەوە کە گۆرانی زەڵا حەقە لە ئاڵتون لە بشێشێ باوەڕتان هەبێت یعنی دەسەڵاتم هەبووایە پایکەرێکم بۆ دروستەکە بە ڕووکەشی ئاڵتون. داوادا هونەرمەندی خۆشەویست، هونەرمەندی شێوەکار، بەڕێوەری گشتی ڕۆشنبیری و هونەر و وەرزش و لەوان کاکە حەمەفەداح کامڕۆ گەورەی کردین بە هەماشەوە فەرمێ گوێرە بۆ پێشکەشتنی خەڵات بە کەسێکی زۆر ئازیز خاوەن ئەزمون هونەرمەندێک کە سلێمانی کە ناوی سلێمانی دێنا چۆن ئەڵی بەدەی سەرا شاخی گۆیژە شاخی ئەزمەر هەڵکەنی پیرمەسوور حاجی مەچی ناوە ئەو ناوێکی زۆر گەورەیە هونەرمەندێکی بە ئەزمون دێرین خۆشەویست خەندەی ستۆ سەر لێوی هەمومان قەرزاری پیاوین منەکو شار من خۆم سەربەرزم بە حاج باشین هەدیەکە من پێشکەشە کرێ وازان هەموو سلەیمانیان پێشکەش کردم لە ئێوەی خۆشەویست و لە هونەرمەندە بەڕێزانەوە لەگەڵەوە شاسی هەرقەمان حازە کردەوە لەگەڵ برای خۆشەویستی تێکۆشەر کاک عیرفان بۆ ڕەمەزان ئینشەڵڵا هەر کە باگی فەرموو تەمسیلەکانی ئێمەیە ئینشەڵڵا پێتان خۆشە لێ چاگە بێ داوای لێبڕنیشت هەندێکم ناتوانم زۆر بە پێوە بوەستم بە قوربانتان زۆر سپاس کاک چەپڵە بارانێکی چەپڵە باران ئەغاکەین کە فەرمێ بۆ پێشکەشتنی خەڵاتێک بە هونەرمەندێکی کۆمیدی خاوەن ئەزمون بە هەڵوێست زیندانی سیاسی تێکۆشەر ئەمە مشتە بۆی وەسوەکەم زۆرم شتانە شاراوە بۆ لە پشتی پەردەوە کە پەراوێز کراوە وەکو پێویست نێنێشتووە دەرکەوێت هەتا ئێستا 24 ساڵە خزمەتەکە ئەندامی هیچ سندیکا و ڕێکخراوێکی هونەرمەندانە عیرفانی وەسام محەممەد ئێمە وەکو شار قەرزاری زەردەخەنە پێکەینەکانی من پێی گەورە بووم ئە هونەرمەند گەورانە دانیشتووە و من لە بەردەمیانە وەستاوم زیاتر گەورە بووم بەڵام ناسنامەی من تا ئێستا ناسنامەی هونەرمەندیم نییە تا بۆشم نەکراوە بەڵام ئەم جموەرە بەڕێزە بۆ من گەورەترین ناسنامەیە سپاس وەکوم کاوتریە بە هەموو شوێ قەرزاری سەرخۆشەکانی و تەواجود و سەردانەکانی ئاغاین لە داهاتووە ئێمە حەزەکەین شتەکان لێرە باز نەکرێ هەمویان بەڕێوان ئەو خەڵاتانە ئەو ڕێزێنانانە ئاغا گەورەمانەکە خۆی خاوەنی کاوتریە لە ڕاستیە ڕێز لە هەر کەسێ بگرم وازان ڕێز لە خۆمەگرم چونکە بەڕاستی شایستەی ئەوەن و زیاتر ئینشەڵا کافتریاکە بەرەو پێشترەوە بچێ و زەردەچیش لە یادی هەموومانە بێت هەر بژین براینە بەخێر بێن هەموو لە خوشکینە ئێوەش زۆر خۆشحاڵم بەم مناسەبەتە ئینشەڵا هیکەی بەدواوە بێ و سەربەرزی و سەرفرازیشی بۆ بەڕێوەبەرانی ئەم کافتریایە زۆر سپاس بۆ هەمووتان جارێکتر هەمووتان بەخێر بێن هەموو چوارشەمەیە گەبە لێرە بەردەوامە هەتا ئێمە خوێن لە جەستەمانە بێ هەتا وزە و توانامان تێما بێت ئێمە لە خزمەتانە یاخوا بەخێر